هاو ران سنان هیوا درم زور زور باش بن وتم با ولوگی هی کورتان بو که دمه که ولوگی هی عیلی ما نکردوا او سکاناتم نانه بکم براسی برسی ما معلا کانم بر بو مکتب هم بیعنی ایتر باران ایوشا ازعاج کسکم بخوی خوتوا او تا بخوی خیلی کوتوا هینا اتم قاوی گینمو زام لفه گه هنم و رو مالا و نخته ایشی مکتبم هی براسی ابی رپورتی بلو اسما وانی ایتر هینا چو که دوینه کردمان دوینه ایشه کانی من کرد یعنی وکو اکسپریمنت بو کردمان امرو ها امی یکسر چونال این رپورتی کرد سری بون اسما حتا ها فرشه لمشک با بو ایل بیرم نتید آنه اگر باسم لسری اگری هشتم لبیر چید هست من اگر مجالب هبی و شد شما مالا راپورت که هنوز ما هینا نرمال ام رو سه شمه مکتب وشتم هیا لکچر وشتم هیا بلام لوتی منالم بو براسی نتو متنا لکچر کانو نتوانم براسی بلام بو پراکتیکلو اکسپریمنت و هات کلینک او ایشان اصد او گشتین مالا و سلام قدر من زور از عجا بخوه جب هینی شو با اهلی ها شو هنی ها رو یعنو گشن مالا وی داده گلان هر با خوی پرخیت خوتوه با با خوی پخبه چم نانه گخومو هینه کم دسته کم برا پورته کم ایتر هینه ساعت دوانزا تقریبا اتون بشه من علاکانه بتمان بچین بو برمنگهام هر یعنی سفری کی بچوکا اتینا او ایتر هینا با مالی پور مچین ایتر او هم اولا بازار که بیا نکوتم شتکان یعنی هر جوان شرح کم یک سر کچک خوانکی هینا بخلق وستا بوله دوامو بویا هر چونک بیم اوام کریم زور زور خوشا بو اوانی که ها نچونه تا گرگز یا نازانن بونمونه یا تازن لیره ام هینه نوعی زور خوشه که هینه پنیر و پیازی تیه زور زور بلزت تعقیب کنم لگل قاوه کریم در براسی نمزانم چونی لپتوپ کم حال کم و چونی ایش کم به موانی هپر خیلیت بش یکم هسته گلی هستای جا داده گلان هستم او درم هنه لجان تاکم خمسه لکشی ده کنیم جا خوب یک دست بو من نکره گلان اوه یک دست بو من نکره یاد چی بو خمسه لکه لبر ده کنیم و تر نازانم بخواه بشی که کم خبه توانی هینا چو که توزی خویلی که براستی هر اونا هات شو من علا کنم برد بو مکتب و هات موان خویلی که یعنی باش نخوت و به زیادر بخویت جا هاوری یعنی ویستم شتک نمشانم ام ملوان که اما بردی ام برم جا زور زور باشا ازار شکینا واتا بو ازاری ناوسکو ازاری ددان و بو هموی یعنی من لملیه دانا کنم و حتی گوره شبه فلک استاش که 6 ساله استاش لملیه اتی بوی اگر ویستان اتوانم لینک کشتکی تان بو دابرم جا بیج گل سودیش هر زور زور جوانه زور جوانه لملیانا دوائیش بزام اوی فلکشتان پشانیم هاوریان باوره کن هیچ ایشی کن بو نکره نه هر تنانت لپتوبه کشم بو نکره اوانه کوفی کشم لیادم درا سر بو تانه بلام چی؟ کچکم بریاریه نخوید اوکی؟ احتیرت منیش چوم شوردم و جلوشتم لبر کدوا ایسا کاتیه دی بچم بشن کچکانی ترمه و تا فریه هیشتی نکوتم براسی بلام پیجوی بروی یعنی ایسا روی یعنی پیجوی هیم کم اموی اما فهمشانم اما چونی حال یکرم یعنی منالکم حال اگرم طبعا پیشتر ویدیوم کردوا اگر هینا بچنا او تا لینک که دانم لیو اکانه سيري كان او با باروكا باشا باروكا استراحت ابو منالكي انا ساوا تقريبا هتا سيمان اوكي من باروكا بكاري انا هتا سيمان لدواي سيمان
ئێتر ئەمە بەکارێنم باشە ئەمە ئێستا بۆتان شیەکەمەوە چییە هینا ئەمەیان ئەمەشیان لە یعنی لە ساوایی و ئەبێ هەتاکو چوار ساڵ باشە ئەم نەوعا ئۆکەی جا ئەم نەوعانە ئەمە وەکو ئەو هینانە نییە ئەو جانتاییانە نییە ئەها مارکە هینەکان سابۆنم نەوەکو بیبی بیۆرن هەیە زۆر گرانن و هینیشن زۆر زۆر خراپیشن یعنی ئەرگۆنۆمیک نین ئەرگۆنۆمیک واتە چی؟ واتە ئیستراحەت نیە بۆ مناڵەکە و ئیستراحەتیش نیە بۆ دایکەکە واتە تووشی کێشەی پشت و ئەوانەتەکە قورسە مناڵەکە یعنی بە هەڵگرتن و ئەوانە و ئیستراحەتیش نیە بۆ مناڵەکە لەو ڤیدیۆی تریشا باسی یەکەم کە مناڵ نابێ قاچی بربێتەوە بۆ خوارەوە جا دیقەت بن ئەو جانتایانە جا هەچ کەسێک تابیبن بینی ئەو جانتایانی پێبوو مناڵی ئاوا هەڵگرت بوو دیقەت بن قاچیان ڕێگ ئاوا بۆ خوارەوە یعنی بربۆتەوە وەکو چۆنەڵی هەڵگیراون مناڵەکان تێگەن هەرچۆنێک بێ ئەبێ قاچی وەکو ئاوانە قەوز دانیشێ ئەمەش بۆ ساوایی ئەبێ لەبەر ئەوەی پەڕۆیە باشە هەم پەڕۆیە بچووکەرەوێکی هەیە یعنی ئەیخێتە ئێرەکانە یعنی ناوەوەی بۆ مناڵی ساوە باشە بەڵام من چونکە کچەکەم سێمانگە پێویستم بەو بچووکەرەوەی نییە ئەمە ئەمەش پەڕۆیە باشە هەر پەڕۆیە هێنا مارکەکەیتان بۆ دانێن بۆ بایە بەس بزانێکم ئەگەر لینکێک بدۆزمەوە بۆی بۆتان دانێن باشە چونکە من زۆر زۆر دەمێکە کڕیمە بەڕاستی من بۆ فەلەکم کڕی ئۆکەی جا فەلەکیشم هەڵگرت هەتاکو ساڵ بەخوا ساڵ و نیویشە بوو هەتا ساڵ و نیو بەمە هەڵم گرتووە ئۆکەی هەر لە ساواییە وارێ چونکە زۆر زۆر ئیستراحەتە هیچ هەست پێ ناکەی کانی مناڵە پێیە هیچ قورس نییە پێتەوە ئەمە بە هەمان شێوە ئەمە هینێکی هەیە داخستنێکی هەیە لێرە و دایخەم سەر و قەشیشم هەموو هین بووە بەڵام قەیەسە کوێکەوە و لە هەمان کاتە ئەمە خۆڵەکانێکی ئاوە و هەم دیسە داخستنێکی هەیە لێرە باشە ئاوینە داخستنێکی هەیە لێرەکانە باشە ئاوینە ئەتر مناڵەکان یەتە ئێرۆ ئۆکەی ئەم هینی ملیشی هەیە ئەمە تۆزێ ئەستورترە بۆی ئاوینە بۆ ملی بگرێ و هینیشی هەیە ئاوا کڵاوێکە دەیبا دەری بێنم شاتەوە هینا ئاوا کڵاوێکە یەتە دەرۆ باشە ئیتر ئاوینە یەتەوە بەسەر سەری مناڵەکەی بینن واتە ئەگەر بارانەش تێبێ بۆ نمونە پێویست ناکە ئێستەکانە حالیان لەبەرەوەی باران و شت نییە اینجا مناڵەکەم خۆشی کڵاوی پێوێ قەوسەڵەکەی ئیتر ئاوینەش کە یەکەی تۆ ناوانێ وەکو هینێک دەرەچێ ئاوا بۆ ملی باشە ئاوا ئۆکەی ئەنجا با مناڵەکەم بێنم تێخێن بۆی پێتان شانم چۆنیە ئەبێ ئاوا بێ ئاوا بەستراوە ئیتر ئەمانە توانی ئاوینە ڕای کێشی تومتری کێ توانی ڕای کێشی تومتری کێ ئێرە توانی ڕای کێشی تومتری کێ ئەمی خوارەوە بەشی خوارەوە ئیتر ئاو هەم جا ئەم نەوعە ئەتوانی بیخێتە پشتیشتەوە ئۆکەی یعنی بە پشت هەڵیگری ئۆکەی تەبان هەر بە عەکسوانی عەکسیەکەی تەتاڵ بەڵام هەر ئاوینە هەڵم گرتووە جارێک کە گەورەتر بوو بووە ساڵ و ئەوانە توانم بیخەمە پشتمەوانێ زۆر زۆر ئیستراحەتە ئەمە بۆ هەتا چوار ساڵ ئەبێت ئۆکەی ئیوا هەیە هەتا چوار ساڵ مناڵەکەی بۆ هەڵەگرێ من بەڕاستی ئەوە ناتوانم چونکە زۆر زۆر قورسە بێ بۆ خۆشم بەڕاستی وردم و بچووکەم واتە ئەگەر ملی گرتو ئەها بتوانێت دانیشێت و ئیستراحەت بێ ئەها چۆنەڵێ ئەو کاتە توانم عەربانەیە سترۆلەرێکی هەش سووکەڵەکەن ئەوانی بۆ بکڕم ئەگینا هەر بەمە هەڵی ئەگرم ئینشاڵە ئەو پلانەتیە جارێ هەر ئەمە بەکارێنم بەڕاستی بۆ هاتوو چۆ ئەوانە هەتا ئێستا عەربانم هیچ بۆ نەکڕیوە هاوڕێیانەوە مناڵەکەم هێنا جا ئێستاکارە ئیکردناوە ئەتوانی ئەم بەشەی پشتەوە بیکەیتەوانێ کە مناڵەکە و تێخست ئەنجا دای بخێ بەڵام من زۆر زار بۆم ناکرێ چونکە ئیسعاجە چونکە ئیسعاجە ئێتە هەر یەکسەر هەردووکی دائەخەم ئێتە لێرەوە ها ئێکەمە ناویوانێ و یەکسەر چونکە پەڕۆیە پەڕۆکەی پێیام و کەمە شانەوانێ زۆر زۆر ئاسانە ئەمە جارێ قاچێکی مان کردە ئێرەوە چونکە ئەمەی تریشانە ها قاچەکەی تریتی ئەکەی ئەوە ئێتر ئەوە بۆتە کورسی بۆ خۆی بۆتە کورسی ئەوە تا ها زۆر ئاسانە یەکسەر ئەمە یەنمەوە بە پشتە ئێتر ئەمەش ئەکەم ها ئەوە شانەوە ئەمە دوسم جای بچەکەم
نزعم لايتريش وتونن وتونن اوتا يعني صح حاضرة اوتا وخوي وكو وتا ماها يعني دانشتني شونا دانشتني يعني وكو بوكي وا يعني ام اجناني برزة يعني لس لسكمتونا ببراستي انجارو كان اها امي اوا يعني وكو بوكا تقريبا اواني كا اي بينان اواني تقريبا اواني تر يعني هنا قاتش اواني غريك يعني قاتش اللي روى قاتش اواني بلبيتو بوخو على اواني او زور زور خلاص شكرا غريك لسال بربريان دانشتون بمشي وازا مفتاحا استراحتا هنا يعني زرير يعني بينا جاني بحوزو اسكانيو ماسوكا كان يعني بربري بشتم باشا لفيديو كتير شباسي كم ماشي بوي ام نوع انا زور زور باشن اسراحتها هم بو منو هم بو دايكي قش اوكي اتا او هايا اهلا بشتو نظم جون ديال بيرنا اتا او ها اما حاضرين اسانجا قمصال كم لبلا كم بسريا و بتشين بشين بشكاني تربا اتا او اينا بخوم دسم بطالة دسم فريبي ايتر حاضرين بروينا الدروانه تاكيدا برقاش وخوي لي كبرت شوكا براسينا خوت بلاندي بلانشي هاوريان اوا بريغو ام تمشي من على كانا جاكسر خوي ليكو او نازم ديال بيان يكسر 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 خوي ليكو تفا محاله همو امرو هيج يشكم وانا كرابه هو يو بهوي دادو جا سكان دو خوي شبي شوكا يعني ها اسم بشم على كانا بي مو مالو ابي دايني مو انا خبري بيتو اوا من زور زور عكس براسي روجا كانت هيش عيبيني وهيش كيشيني بخويا خوي تواني امرو لنا خو يا دبلتي فلكي سكو فوجو اواش ملوكه كده دفلكه ها تنزوانا قويه ام لوتي لدايك ولا ملياتي حتى سلام ملي دائما نكني ريانو حاضر بوين جابت حالي من عالم حاضر كرت اليوم حاضر كفلك حاضري برين بري بابري باش الناس يعرفوا اقول السياره بي بخوان چون شد بکرن منیش بخوام لسیار کدن اشتون لگل داد گلانه گناح بوتم با خبری نبتانه من دان آوازم ایتر او خریک خبری شی بتو دنگ دنگ نکم بریارم من خوشم بیم درام هرم ها توانه ایتر عریار خوتو بوتم با خوم برم الله زنید چی خوشان هیا چین کافی است یک بخوریم دوانه چیه کن بخوام اشما کری یه برای سرکای نوانه برو فلک تو برو لولا سرکا به زخمتی